مەسرور بارزانی ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان و دۆگلاس سلێمان باڵێزی ئەمریکا لە عێراق پەرەسەندنەکانی پرۆسەی سیاسی عێراق و پێکێرانی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان تاوتوێ دەکەن. مەسرور بارزانی ئاماژەی بە سەردانی سەرۆک بارزانی بۆ بەغدا و نەجەفدا و دووپاتی لا پشتگیریکردنی هەرێمی کوردستان بۆ سەرۆکوەزیرانی نوێی عێراق کردەوە لا تەواوکردنی کابینەکەی بە تایبەتی لە وەزارەتە ئەمنیەکان کا ببێتە هۆی هاوکاری و چاکسازیکردن لەو بوارە. لە بەشێکی دیکەی ئەو دیدارەدا هاوکاری تەکنیکی و ئاسایش لە نێوان هەولێر و بەغدا بۆ گێڕانەوەی متمانە وەک زەمینە خۆشکردن بۆ چارەسەرکردنی کێشەکان جەختی لێکرایەوە. لەلایەکی دیکەوە ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایشی هەرێمی کوردستان لەگەڵ ژیلدی کارکۆڤا هەماهەنگیکاری کاروباری دژە تیرۆر لە یەکێتی ئەوروپا و ڕامۆن بلیکوا باڵێز یەکێتی ئەوروپا لە عێراق کۆبەوە. لەو دیدارەدا مەسرور بارزانی باسی لە شەڕی داعش و دووبارە سەر هەڵدانەوە و زیاتربوونی جموجوڵەکانی داعش و هۆکارەکان کرد و ڕایگەیان سیستەمی سیاسی کارپێکرا و گەندەڵی و دابین نەکردنی خزمەتگوزاریە بنەڕەتەکان هۆکارگەلێکن و ئاماژەی بە لێپرسراوێتی کۆمەلگای نێودەوڵەتیدا بۆ ڕێگاگرتن لە تیرۆریستان. هەر لەو دیدارەدا هەماهەنگی و هاوکاری نێوان هەرێمی کوردستان و یەکێتی ئەوروپا بە تایبەتی لە شەڕی تیرۆریستان جەختی لێکرایەوە بەو پێی شەڕی داعش شەڕێکی جیهانیە و بەتەنیا پەیوەست نییە بە ناوچەیەک یان لایەنێکەوە.